میوانمان هەیە، لەگەڵ میوانەکەمان قسە لەسەر ئەو بابەتە دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز کاک زەردەشت سەرسام بەڕێوەبەری ئاوەڕۆی هەولێر لە ستۆدیۆ لە لامان میوانە. کاک زەردەشت زۆر بەخێر بێن، گەلێک سوپاس. زۆر سوپاس، بۆ زۆر سوپاس بۆ بەشداریکردنیشتان بینەرانیش. لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. بۆ خۆ دەزانی وا بڕیارە بە پێی کەشناسی دەڵێ لە سبەیەوە بارانی بە ڕەحمەت تەواوی هەرێمی کوردستان دەگرێتەوە بە هەولێری پایتەختیشەوە. من دەمەوێ بزانم ئامادەکارییەکانتان بۆ ڕێگری لە هەر ئەگەرێکی نەخوازراو لە لافاو چیتان کردووە، چۆن ئامادەکاریتان کردووە؟ بەڵێ. بە نسبەت بەڕێوبەرایەتیی ئاوەڕۆی هەولێر بە هەماهەنگی هەموو بەڕێوبەرایەتییەکانی سنووری پارێزگای هەولێر و هەروەها سەرۆکایەتی شارەوانیی هەولێر ساڵانە و ڕۆژانە دەست دەکرێت بە خاوێنکردنەوەی چەپەر و inlet و جۆگە و ساقییەکان هەمووی خاوێن دەکرێتەوە بۆ ڕێگریکردن لە کۆبوونەوەی ئاو لە شەقامەکان بۆ نەهێشتنی مەترسییەکانی پەنگخواردنەوەی ئاو یاخود لافاو. ساڵانە ئەوە ڕۆژانە پیشەی هەموو تیمەکانی ئێمەیە و هەماهەنگی لەگەر ئەو تیمانەی سەرۆکایەتی شارەوانی کە ئەو کارانە ئەنجام دەدەن و بەڕێوەبەرایەتی ئاودێریش خاوێنکردنەوەی ڕێڕەوە سروشتیەکان لە ئەستۆ دەگرێتن کە ئەوەش بابەتێکە لە ناو بڕگەکی بەڕێ ئەو کارانەیە کە لۆ نەهێشتنی وشەی لافاو. باش کاک زەردەشت لە ساڵانی ڕابردوو لافاو زۆر دروست دەبوو لە دەوروپشتی هەولێر و دوایی دەهاتە ناو هەولێر. سەرۆکی حکوومەت خودی خۆی و کابینەی نۆهەم پارەیەکی زۆریان تەرخان، هەوڵی زۆریان دا کە ڕێڕەوەکان لە دەرەوەی هەولێر تا ڕادەیەک ڕاست بکرێتەوە ئەگەر تێکچووبێت. تا چەند ئەمانە ئێستا کاریگەریان هەیە لەسەر ئەوەی لافاو دروست نەبێت لە هەولێرا؟ دوای ساڵی 21 کە ئەو لافاوەی لە هەولێر لە مانگی 10 و مانگی 12 و لە مانگی یەکی ساڵی 22 لە هەولێریدا خودی جەنابی سەرۆکی حکومەت هاتە خوارەوە، هاتە سەردانی شوێنەکانی کردەوە، بابەتی دابینکردنی بودجە و هەروەها تیمی ڕاستەوخۆ بۆ جێبەجێکردنی ئەو کارانەی کە پێویست بوو بە ڕاستکردنەوەی ئەو هەڵانەی کە ڕوویدابوو لەلایەن ئێمەی مرۆڤەوە کە دەستکاری ڕێڕەوە سروشتیەکان کرابوو و سزادانی ئەو کەسانەی کە بەربەستیان دروست کردبوو لە بۆ ئەو بابەتە ئەنجام درا، بەشێکی باش لەو کارانە بە تەواوی بڵێین دەتوانین بڵێین چارەسەری گرفتەکانی کردووە، ئێستا ڕێڕەوە سروشتیەکان ئاوی سروشتی پێدا دێت کاتی باران بارین و هەروەها ئەو ڕێڕەوانەی کە ڕەبتیان دەبتەوە لەگەر ئاوەڕۆکانی box culvert و pipe ەکانی کە هەنە ئاوەکان وەردەگرن ئەوانەش ئامادە باشی بۆ کراوە و خاوێن کرایتەوە و بۆ وەرزی زستان ئامادەیە بۆ وەرگرتنی ئەو ئاوە زۆرەی کە مەترسی دەکرێتن کە بێتن ان شاء اللە ئەو شێوە مەترسیەش نابێتن و دەتوانین بڵێین مەترسیەکان بەو شێوازە نیە کە ئێمە باسی دەکەین ئامادەکاری تەواو باش کاک زەردەشت کۆمەڵێک بەنداو و pond یش دروست کراون لە دەوروپشتی هەولێریش ئەمانە تا چەند دەتوانن ڕێگر بن لە مەسەلەی لافاو؟ دەتوانین بڵێین 80% ئەو pond انە ڕێگر دەبێت. ئەو pond انەی کە لە سەرەوەی هەولێرە ئەگەر لە چەمەرگەی بی ئەگەر لە بەنەسڵاوە و دارەتوو یاخود ئەوەی لە لای مەلا ئۆمەر بێ ئەو pond انە تەواو بی دەتوانین بەشێکی باش لەو ئاوەی کە ڕوو لە هەولێر دەکا کە ئێمە تەسنیفمان کردووە بە 17 ڕێچکە ئاوی مەترسیدار لە سەر هەولێر کە ژمارە دراندراوە بۆی لە 1 هەتا 17 ئەوە دەتوانین بڵێین ئەو ئاوانە نایەتەوە سەر هەولێر ئەو مەترسیە نامینێ. زۆر باشە کاک زەڕدەشت، ڕەنگە ئێستا ئەم پرسیارە لە لای زۆرێک لە هەولێریەکانیش دروست ببێ، بۆ خۆت دەزانی یانی سروشتی هەولێر وایە هەندێ شوێنی نزمە یانی چاڵ لە چاڵیایە، بۆ رێگری کردن لە کۆبوونەوەی ئاو لەو شوێنانە بەرنامەتان چییە، پڕۆژەتان هەیە ئێستا بۆ داهاتوو چیتان هەیە؟ بەڵێ. سەبارەت بەو شوێنانەی کە لە هەولێر ساڵانە دووبارە دەبێتەوە بە تایبەتی ئەوەی لە لای کەمالیات و لای سەیداوە و لای لەنگە ئەوانە پرۆژەی ستراتیجی بۆ بەرز کراوەتەوە، دەرخستەی تەواوی بۆ ئامادە کراوە، لە نێزیکترین کات ان شاءاللە موافەقە لەسەر ئەو دەرخستانە و بودجەی پێویستی بۆ تەرخان بکرێ، ئەو پرۆژانە دێنە بواری جێبەجێ کردن، بەتایبەتی یەک لەو پرۆژانەی کە تەئخیر بووە تۆزێک کە پردی سەیداوەیە کە ئەو ئاوەی لێ پەنگاوە دەخواتەوە، ان شاءاللە لەو نێزیکانە ئەو پرۆژەیەش دێتە بواری جێبەجێ کردن و دەتوانین بڵێین سەیداوە و گڵتن و کەمالیات و لەنگە بە یەکجاری لەو نەهامەتیە و یاخود نەو ناخۆشیەی ساڵانی زستان کە پانگاوەی ئاو دەخواتەوە لەوێ. زۆر باشە دەست خۆش با بێینە سەر خەڵک چ داواکاریەکتان لە خەڵک هەیە ئێوە ئاماژەتان بەوە دا وتتان هەندێک کەس لە دەرەوەی هەولێر هەندێ جار ڕێڕەوە ئاوەکانیان تێک دابوو لە ناو شار چ داواکاریەکتان لە خەڵک هەیە لە مەسەلەی پاک و تەمیزی نەگیرانی ئاوەڕۆکان شت فڕێنەدان بۆ ناویان خۆ مە بەشێکی هەر ئێوە نین بەشێکیشی خەڵکە. زۆر جوانە ئەو بابەتە لە خۆم داوا دەکەم وەکو مرۆڤ کە ژینگە دۆست بین. و هەم شارەکەمان خۆش بێ و پاکی ڕابگرین، نەهێڵین منداڵەکانمان یان بە خۆمان لە خودی خۆمانەوە دەستی پێ بکەین کە ئەو دەبە ئاویانەی کە دەیخواتەوە لە سەیارەکەی فڕێی دەدا یاخود ئەو پاکەتە جگەرەیە یاخود منداڵەکە نایلۆنە جبسەکە ئەوانە هەموو هۆکارن لە ناو ئاوەڕۆکان ببێتە بەربەست و ڕاوەستانی ئاوەکە و پەنگ خواردنەوەی لە شەقامەکان. واتە برێی مرۆڤ بەشێکە لە پیسبوونی ژینگە، ئێمەی مرۆڤ پێویستە پێش ئەوەی بڵێین شارەوانی کاری خۆی نەکردووە یاخود ئاوەڕۆ کاری خۆی نەکردووە، بڵێین ئێمە بەشێکین لە پیسکەری ئەو شارە، بۆیە داوا لەو خۆشەویستانەی دەکەین ئێستا بینەرمان و جێیان لە دەنگمانە دەتوانن لە خۆیانەوە دەست پێ بکەن و لە منداڵەکانیان بەشێکی باش گوێڕایەڵ و بابەتانەیان جێبەجێ دەکەن، بەڵام بەشێکیش هەیە من بەخۆم لە سەیارە جوان بەهاکان دەبینم کە دەبە و پاکەتەکەی لە سەیارەکە فڕێداتە دەرێ، واتە ناو سەیارەکەی بە پاکی ڕادەگری، بەڵام شەقامەکە پیس دەکا، هەر ئەویشیان دەڵێ شار پیسە، شارچیەتیم لەسەر دەکا و شاریش پیسە، واتە پێشوەخت پێویستە بە خۆماندا بچینەوە، ئێمە وەکو مرۆڤ ئەگەر پاک بین شارەکەشمان جوان و پاک و زۆر باشە کاک زەڕدەشت یەک مەسەلەی تریش هەر لەسەر مەسەلەی پاک و خاوین بخۆ دەزانی زۆرێک لە کاسبکاران دوکانیان هەیە لەسەر ئەو ڕێڕەوە ئاویانەی ناو هەولێر یانی چی بەوانە دەڵێ ئێواران حەتمەن خوا ڕزقیان با کۆمەڵ شتیان فرۆشتوە کۆمەڵێک کارتۆن بەتاڵ بۆ فرێی نەدەن چۆن کۆی کەنەوە بۆ ئەوەی پاشتر شارەوانی بێ کۆی کاتەوە ئەو ڕێڕەوانە نەگرێ. ئەو خۆشەویستانە ئیشەڵا خوا ڕزقیان زیاد دەکا بەڵام چۆن ئەو کاسبی دەکاتن پێویستە لەبەرچاوی بێ کرێکارێکی بەساڵاچوو یان گەنجێکی کەم دەرامەت هاتووە کرێکاری و کەناسی بۆ ئەو دەکاتن ئەو زبڵ و خاشاکەی ئەو فڕێی داوە ئەو خاوێنی دەکاتەوە کە ڕۆژانەکەی ئەو ناکاتن بەهای پاکەتە جگەرەیەک کە مانگانە 350 هەزار دینار وەردەگرێتن و کەچی شەقامەکە لە ئەستۆی ئەو قوربەسەرەیە، بۆیە داوا لەو خۆشەویستە بەڕێزانە دەکەم تەنەکە خۆڵەکەی پێش دەرکاکەیان داناوە با زبرەکە لەو کەن لە شەقام فڕێی نەدەن، چونکە لەناکاو کە باو بۆران دێتن ئەو بابەتانە هەموو دەخاتە ناو ئاوەڕۆکان و دێتە جیرانی و بە سەبەبی ئەوەوە زاروەیە خودی دوکاندارەکە زەرەر مەند دەبێتن بەوەی کە ئاو بچێتە ناو دوکانەکەیەوە پاشێ ئەو گلەییش لە ئێمە دەکا. بۆیە داوا لەو بەڕێزانە دەکەم ئەو زبر و خاشاکانە ئەگەر بێ لە حاویەکانی پێش دەرگاکان دوکانەکانیا بکەن بەشێکی باش لە سەر و سامانیشیان پارێزراو دەبیتن لە بۆ ئەو بابەتە. باش کاک زەردەشت. باشە با بێینەوە سەر حاڵەتی نەخوازراو. لە سەرتاسەری جیهانا ئەمە ڕووەدا، هەر پەیوەندی نیە بە هەرێمی کوردستانەوە. لە وڵاتێکی پێشکەوتوو وەکو یابان زۆر جار لافاوی زۆر گەورە ڕوودەدات لە ئەمریکا. بەڵام با هەر لەسەر هەولێر قسە بکەین. یەنی ئەگەر لە حاڵەتی نەخوازراوە لە گەڕەکێک، لە شوێنێک ئاو کۆبۆوە، خەڵک چۆن پەیوەندیتان پێوە بکات؟ چۆن هاناتان بۆ بێنێ بۆی بە زووترین کات بگەنێ؟ باشترین شت ئەوەیە ئەو کەسەی کە تووشی ئەو نەهامەتیە دەبێ ئارامگر بی چونکە بەشێکە لە ئەوەی بتوانی قەراری دروست بداتن لەو کات و ساتە بەر لەوەی پەیوەندی بە ئێمە بکاتن یاخود بچێتە ناو شەقامەکە کە ئاو لافاوە یاخود چونکە ئێمە دوسێ جۆرمان هەیە ئێمە ناومان لێناوە لافاو وشەی لافاو لە ناو جەرگەی شار نییە تەنیا پەنگ خواردنەوەی ئاوە ئەو ڕێڕەوە ئاویانەی کە ئۆڤەر بەسەر دەکەوێ یاخود لە لای ڕووبارەکان و دەریاچەکان ئەوانە دەتوانین بڵێین لافاوە و مەترسی زۆرتر هەیە بەڵام ئەوەی ئێمە لە ناو شار کە ڕووبەڕووی دەبیننەوە تەنها پەنگ خواردنەوەی ئاوە بە سەبەبی ئەوەی دەبینی ئاوەڕۆیەک گیراوە بە سەبەبی ئەو زور و خاشاکە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی هەولێر بە ژووری عەمەلیات کە ڕاستەوخۆ جەنابی پارێزگار سەرپەرشتی دەکاتن، هەموو ژمارەکانی ئەو تیمانەی کە تەوزیعمان کردووە بە سنووری هەر شەش بەلەدیە و ئەترافیش هەریەکی team leader ێکی بۆ داندراوە کە پەیوەندیمان پێ بکەن ڕاستەوخۆ ئێمە تیمەکانمان دەگاتە لایان و هەروەها بەڕێوەبەرایەتی قەیرانەکانیش کە ئەو کارە بۆ سەلامەتی هاوڵاتیان تیمی پێویست ئامادەباشی بۆ کراوە بە هەماهەنگی لەگەر هەموو بەڕێوبەرایەتیەکانی پارێزگای هەولێر بۆ سەلامەتی هاوڵاتیان لە ئامادەباشیدانە. زۆر باشە دەست خۆش زۆر بەڕێز زەردەشت سەرسام بەڕێوبەری ئاوەڕۆی هەولێر گەلێک سوپاس بۆ بەشداری کردنتمان لەگەڵمان لە ژووری هەواڵ سوپاس بۆ ئێوە. زۆر سوپاس بۆ ئێوەش. زۆر سوپاس.